خەمساردی حکومەت و زۆری بارانبارین بوونەتە هۆی ڕووخان و لە ناوچوونی بەشێک لە شوێنەوارەکانی کۆیە. لەگەڵ بارینی هەر بارانێکدا بەشێک لە شوێنە مێژووی و شوێنەواریەکانی کۆیە دەکەونە بەر ڕەحمەتی باران و وردە وردە دەڕوخێن و مەترسی بۆ سەر ژیانی هاوڵاتیانیش دروست دەکەن. من وەکو خەڵکی شاری کۆیە، خەڵکی گەڕەش قەرات داواکارین لە حکومەتی بەڕێز ئەو کەرتە گەشتی ئەو شوێنەوارە کۆنا قەدیمەکان بپارێزرێن و نۆژەم بکرێنەوە، وەکو بەسەرمرین خانی گەورە ئەو ئینحیسارە شوێنەشی بە ئیستیفادەیە لە بۆ حکومەت بیکاتە دائیرە شتێک ببڕژ تعمیر بکرێتەوە ئەو شوێنەوارانە بەهۆی بارانبارینەوە ئەو شوێنانەی کۆیە ئەو شوێنەوارانە زەرەر و زیانیان پێکەوتووە. کۆیە هەر لە کۆنەوە شوێنی شارستانیەت و کاروانسەرا بووە. شارەزایەکی مێژووش باز لە گرنگییە و شوێنەوارانە دەکات کە تا ئێستا نەتوانراوە بپارێزرێن. ئەو شوێنەوارانە پاراستنیان زۆر زۆر گرنگە، چکە بوونی ئێمە لە ڕووی مێژوویەوە دەسەلمێنێ و شارستانەتی ئێمە دەپارێزێ و ئێمەش وەکو هەموو گەلاین زیان هەر نەتەوەیەک خاوەن ڕابوردیۆیەکی باش نەبی، داهاتوویەکی باشی نابی. ئەم شوێنەوارانە پێویستە بیان پارێزین، چکە بەشێکن لە ژیانی ئێمە، لە کەلتوری ئێمە، لە شارستانە توی لە مێژووی ئێمە. لایخۆشیەوە بەرپرسی فەرمانگەی شوێنەواری کۆیە گلەیی لە حکومەت دەکات کە وەک پێویست بەهانای شوێنەوارەکانی کۆیەوە نەچووە و دەژڵێت چەندین جار دەرخستە و دیزاینیان بۆ شوێنەوارەکان کردووە و بێوەڵام بوون. لەم هەفتە خانەکە لەپورە با بڵێ 13 خانەمان حجز کردووە، لەم 13 چوار ئێمەیە، لە چوارە سێ مەلوکێتەوە و کانتیتمان با برین لە ژێر چاودێری ئێمەدایە، بەڵام بەهۆی ئەماوە بەهۆی بارانبارین و کە کرا زیاتر لە 9 خانی ئێوە خۆش وردە و خانەکان برە ڕووخان دەڕوە و مەترسی دروستکرێ بۆ وەگەر دیزانەکان دروست کردووە و کۆمەڵە خەڵکی گەڵک دێنەکە لەمان کە بۆ ئێمە سیمان پێ بکرێ، ڕاستە ئێمە هیچمان پێ ناکرێ، بەڵام بۆ هەموویان پرۆژە و با برێن دیزین و دەرخستە و پرۆژەوان ئامادەیە پێستە بە بزیش تایبەت هەیە بۆی بتوانین ئەوانە نوێژەکەینەوە. لە سنووری قەزای کۆیە زیاتر لە 180 ناوچەی شوێنەواری و دوو خان و 70 خانووی کەلەپوری هەن، بەڵام تا ئێستا نەتوانراوە بپارێزرێن و نۆژەن بکرێنەوە. لە ئێستادا بەشێکیان ڕووخاون و مەترسی لە ناوچوون و ڕووخان لەسەر ناوچە شوێنەواریەکانی دیکەش هەیە. هەژار ڕەشید، KNN کۆیە.